بۆیە سەیدنا عومەر ئەفەرمێ کان یتطیب بالغالیە، بە بۆنی زۆر گرانبەها، زۆر گران لەو زەمانەی خۆیا خۆی بۆن خۆشە کرد و خۆی ئەڕازاندەوە. ئەفەرمێ ئەگەر بهاتایە تاجر و بازرگان بوومایە غەیری بۆن خۆشی هیچ شتێکی ترم نەئەکرد، چونکە إن فاتني ربحه ما فاتني ريحه، ئەگەر قازانجیشم لێ نەکردایە، ئەگەر قازانجیشم لێ نەکردایە لە بۆنی خۆشی سوودم وەرئەگرت. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە ڕوایەتێکا ئەفەرموێ ئەگەر بە ڕێگایەکا بڕۆشتایە ئە لەو ڕێگایە حەتمەت ئەتزانی کە ئیمامی عومەر رضی اللە تعالی عنه لێوە تێپەڕی و ئەوەندە بۆنی خۆشی بەکارێنێ. لە قسەیەکیا ئەفەرموێ لو أنفق ماله كله في الطيب لم يكن مسرفا، ئەگەر کەسێ هەموو ماڵەکەی خۆی، سەروەتی خۆی، سامانی خۆی هەمووی لە پێناوی عەتر و بۆنخۆشیە سەرف کە، هێشتا کەسەکە ناکاتە مسرف. ابن مسعود ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ إذا خرج من بيته إلى المسجد عرف جيران الطريق أنه مر من طيب ريحه، ئەفەرمێ ئەگەر لە ماڵەوە دەرچوایە بەرەو مزگەوت، بەو کۆڵانانەی کە ئەڕۆژ دراوسێکان ئەیانزانی کە ئیبن مەسعود لێوە تێپەڕیوە، ئەوەندە بۆنی خۆشی سەیرسەیری لە خۆی ئەدا.